سڵاوتان لێبێ ئازیزانم، من ئیسماعیل لە channel ی ئیسماعیل زۆنۆ لەگەڵتانم. ئەوڕۆ ڤیدیۆی ئەو جارەمان gameplay یاریەکانی ئەو Fun Station ە دەبێت، ئەو console ەی کە unbox مان کرد. ئەم console ە ئەمڕۆ gameplay یاریەکانی دادەنین و بزانین ڕاستە 1000 یاری بەسەرەوەی تێدا بە حسابی خۆی دەگوت 1 ملیۆن، بەڵام بزانین 1000 یاریش تێدایە تا بگاتە 1 ملیۆن بەسەرەوە. ئێستاش تاقی دەکەینەوە، لەگەڵماندا بن. ئێستاش دەست دەکەین بە تاقیکردنەوە یەکی بە یەکی یاریەکان و نیشاندانی یاریەکانیش. لە یەکەمی یاری تێدایە کە سوپەر ماریۆیە، لەگە فیفایەکەیە، نووسرا 2000، بەڵام نازمی هەشتایەکان بوو خۆی، لەگەڵ یاری ئۆلمپیک و Duck Hunt و گەلەکسیەن و زۆربەی یاریەکانی تێدایە. بزانین هەروەک دەبینن لێرە دیسان دووبارە بیتەوە version ەکانیان. طبعا پێوە دیارە کە زۆربەی version ەکانە دووبارە دەبتەوە، نەوەکو بڵێ زیاتر لە 1000 یاری یاخود 1 ملیار یاری کە نووسراوە 9,999,999 یاری بەناو تێیدایە، بەڵام وانە. هەر وەک دەیبینە ئەو پڵق پڵقانەشی دەکاتنی دەنگەکەی هەندێک ئیزعاجە، بەڵام بۆ خۆشی خۆشە. ئەوەش کۆتاییەکانە، هەر دەبینن هەر دووبارە بیتەوە یاریەکان. لە سوپەر ماریۆ دەست پێ دەکەین، یەکەم شت کە لە console ەش سوپەر ماریۆی تێدایە کە هەیتم زیاد لە 250 یاری NES و Super NES تێدایە کە من خۆم لە بۆ ئاها دەچمە جێیەکی ئالا لەگە خۆم دەبم یاری پێ دەکەم. سەر دەست پێ بکەین. ئالا طبعا یاریەکانی ئەو کاتە 144 پیکسل بوو. غەلەت نەبووم یەکێک لەو ئەوانە بوو، بۆڕیانە بوو دەچوە ناوێ. ئەوەی ئێرانەش ئەوەتە ڕحەکی زیاد بووە، ئەوە ناتایم گەڕێەوە، ئەگەر نا ئەو دەکەک بوو دەچێ ناوێ پارەی تێداوە، بەڵام هەر پارەکانش لە بۆ ڕۆحەکەیە، 100 پارە دەبتە یەک ڕۆح. ئەجۆ کاتەش save ی نەبوو یاریەکان کە بڵێ save دەبێت و دێ دەرێ save دەبێت و نازانم چێ، بەڵکو دەبا ئەگەر باس با دەرێ دەبا لە سەرەتای یاریەکە، ئەگەر لە ئاخیر مەرحەلەی باە دەهاتەوە سەرەتای لێکە مەرحەلەوە دەبا بتکردبەوە. بەڕاستی یاری ناوازە و شازیە بوون سەردەمی NES و Super NES و سیگا و وەرا console ی سیگاشم هینایتەوە، ئیشاڵڵە ئەویش unbox دەکەین لەو زوانە. بەڵام controller ەکەی زۆر زۆر بچووکە لە ناو دەستم، ناتامستە نیشانیشی دەم لە کامیرەکەی، لە بەوەی wire ەکەی زۆر زۆر کورتە، بە حاڵی نیەتمە پێش هەی زۆر لە نێزیک دانیشی تا بتوانی یاری پێ بکەی. بەخۆ لە بیرم نەبوو ئاگریش داوێتم بۆ جلکەی. ئەو مەرحەلە یەکەممان تەواو کرد. با بچینە سەر یاریەکە. سەرتا دەی بیکوژێنینەوە، دەی بیکوژێنی پێکەیە هەتا بتانی یاریەکان بگۆڕی. بچینە سەر فیفایەکەی بزانین فیفایەکە چۆنە. دەتانی تەبان بە دوو نەفەریش یاری پێ بکەیت، چونکە دوو دەستشی لەگەرە، وەروە دەمانچەکەشی لەگەڵدایە بە ناو لەگەڵیتی ئەو دەمانچەیە کە ناتوانم زیاتر بینمە پێش. وەڵامی مۆ بزانم تازە لە دەستم سوتا، گەتنەکەم کرد سوڵتان گڵۆپەکەی نازەمیش ناکە ئێستا سەردایشی دەگە، بەڵام لە کۆتاییەکە ڕاست سوتا. ئەو کاتە یاری فیفا و هەموو یاری تۆپیەکان لە سەردەمی سیگا و NES و ئەوانە حەکەمی تێدا نەبوو. سیگا لەبەرەوەی زیاتر ئەو کاتی مەرغوبتر بوو لە وڵاتانی دیکە، لەبەرەوەی گرافیکی قیچەک بەرزتر بوو. ئەو شووت حەکەم گرتیە. یاڵڵا دای. وەڵا گۆڵەکەم کرد گۆڵ کۆرە بەخۆم pro player م لەو گەمانەوە بەڕاست ئەخ نە جمهوری تێدا بوو نە حەکەمی تێدا بوو کاتە حەزەکەی لە خۆت بەکەیف خۆت بەرپێنە دەدا لاعیبان ئەوزانم لە ئەو فیفای تێدا نیە ئینێسی لە ئیسیگایەکەی تێدایە. گۆڵ ئەو دوو گۆڵ دەرێم کاکە ئەم pro player م. تەبان زۆر زۆر حەزم لە گەمەی کلاسیکە. هەر لە گچکەییەوە کێفم بە گەمەی کلاسیکی هاتیە تاقیم کردیتەوە بە emulator بیتن بە هەر شێوازێک بی خۆم لە پلەیستەیشن یەک بە console دەستم پێکرد بەڵام بە emulator یش یاریەکانی NES و سیگام تاقی کردەوە لە گچکەییەوە. Out بوو. کۆڕنێ وەبزانم بەس لێرەوە چی فاولی حسابی دەکەن. لە بە مۆبایلیشم خوارێ جوان نابینم چکە بە مۆبایلیە تەسوێر دەکەم شاشەکەی ناتان بیخەمە سەر هیچ شتەکی نەجێ USB نە شتەک. باوش بەس بیوندا بچینە سەر ئۆلمپیکەکە. ئەوە یعنی لەسەر ئۆلۆمپیکی دروستکرایە کە یاریەکە مسابقەیە لە نێوان دوو کەس دەتوانین بە دوو نەفەریش یاری پێ بکەیتەوە یاریە بە دوو کەسیش دەکرێتن. خەڵەتم کرد زوو دەرچووم دەبا پێکەوە دەرچووبین. دوو سێ پێشکەوە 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 خوارێ ئەمەی دوگمەی قۆپێشی تێدایە دوگمەکانی سەرێ یەک لە دوگمەکان و چی قۆپی دەتوانانی بەکارینی ئەو ئەو لە جاتی جێ سێگۆشەی دەستی خۆمان ئی پلیستشنی یان وای لە ئەکسبۆکسی ئەوە بە double حیساب دەکاتنەوە وا لە بیرم چوو باز دەم دەبا دوگمەی سەرێ داگرمەتە باز داتن. زۆر زۆر خراپم لەو یاریانە ئۆ زۆر زوو بازمدا ئەو غەڵەت بوو. فڕی کەتە سەر شەش. Game over بوو دۆرانمان. ئێ با بچینە سەر یاریەکی دی. ما بچینە سەر یاریەکی دیکە دەکەن ئەوە بە دەمانچەکەی دەکرێتن. ئێستا دەمانچەکە بەس لۆ دوگمە ئیشکردنیش دەکاتن بەڵام ناتانی یاری پێ بکەین لە بۆ کوشتنی ئێستا باورێن ئەو دەکانە هەرۆک دەبینن تەقەی لێ ناکاتن تەقەی لێ ناکە بەس شاشەکەیەوە دەکاتن لە باندی دینە دەرێ هەر لە بۆ نیشاندانی ویستم پێشانتان دەم. کلەی شوتە نازم سیارێکە ئەوزانبۆش بە دەمانچە دەکرێن. تەوانەش بە دەمانچەی دەکرێتن ناتام یاری پێ بکەم. ئیشاڵە پەیدا دەکەم دەمانچەکەی پەیدا دەکەمەوە. Long Jump هەر مسابقەکەیە ناویان گۆڕیە. ئەو شاڵ خەتاندن بوو. هەر ئۆڵۆمپیکەکە بوو کردبیانە triple jump بوو. ئەو زام ناوی خۆیتی triple jump ەکە بەس ئەوی سەری ئۆڵۆمپیکەکە درۆ بوو. Skeet shooting ئەوەش ئەوەی تازە بوو ئەوی کە دەیهاویشت دەبا بە دەمانچەی لێت دابا. High jump ەکەش وەبزانم هەوە ئەوی ئۆڵۆمپیکەکەیە. هەرلێسس هەرامووی دووبارەیە. بزانین مون ماریۆ باشە ماریۆ بەشی دووەمە دیارەوە بەشی دووەمە بەشی یەک نییە. زانین هەر بەشی یەکەمە. ئەوە چییە؟ ئەو لا فڕی یەکەم جار ئەو لا دەفڕی و دەرێ مۆدە ئەوەیان پێ دەچێ ئەو بەش ئەو جارە مۆد بیتنەوە دوو نییە بەشی دوو نییە هەر بەش یەکە بەس پێ دەچی مۆد کرابێ ئەویان. ئەگەر ئەمارێ بازیا بڵند نادا بڵندیان مۆدیان کردیە ئەو تازە قۆرتەکە پێدا نەچوین ئەرامان شتە. خۆشەویستان مۆش یاریەکان بوویەوە کۆنسوڵەی کە تاقیمان کردنەوە من تەبان نەمتوانیوانی دەمانچەکەی تاقی بکەمەوە لە بۆی دەمانچەکەم سووتە. پێش لە ڤیدیۆکە record کەم تەجروبەم دەکرد گوتم بزانم ئیش دەکاتن ئیشی کرد بیدایەتی بەڵام لە کۆتاییەکەی سووتاندم. بینیتان کە یاریەکان زۆربەی هەر سێ چوار یاریەک بوو تێداوە یان ناویان گۆڕابوو یانیش کۆپیەکانی دیکە بوون ئەوانی دی بەناو دەباری 1 ملیار یاری تێدا بە بەڵام بۆ نەبوو. Version ەکان بوو هەر سێ version ەکەی تێدا بوو. دەتوانن ئەگەر یاریە کۆنەکانتان یانی بە شێوەی physical بەدەست بکەویتن بتان دەتان بەکاری بین یای لە ناوی کاری پێ بکەن. ئەمەش ڤیدیۆی ئەو جارەمان بوو لەسەر gameplay کە داواتان کردبوو هیوادارم بەدڵتان بوو بیتن. هەتا ڤیدیۆکی دیکە و کاتێکی دیکە بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ.